ناکەمە بۆ گوڵانی بەرێ، ناکەمە بۆ تا گوڵم بۆ دێ لەلایەن تۆ، تا گوڵم بۆ دێ لەلایەن تۆ. هەرمێ بە هەنارم بێ، هەرمێ بە هەنارم بێ، لە پەنجەرە دیارم بێ، کەمێ مەزەدارم بێ، خنجەر بێ نەبم کوژە بە گیانم ڕزگاری بێ، خنجەر بێ نەبم کوژە بە گیانم ڕزگاری بێ. ئەی بژی بژی یا یا یا. دوعایە دەکەمێ گژ بڵێن ئەمینێ، دوعایە دەکەمێ گژ بڵێن ئەمینێ، مەلا نەمێنێ لەسەر ڕووی زەمینێ، مەلا نەمێنێ لەسەر ڕووی زەمین. دەی هەرمێ بە هەنارم بێ، هەرمێ بە هەنارم بێ، لە پەنجەرە دیارم بێ، کەمێ مەزەدارم بێ، خنجەر بێ نەبم کوژە بە گیانم ڕزگاری بێ، خنجەر بێ نەبم کوژە بە گیانم ڕزگاری بێ. مەلای مار بێڕێ ئیمانی نییەوە، مەلای مار بێڕێ ئیمانی نییەوە، ناپرسێ لە کێچ دەخوازی بچیەوە، ناپرسێ لە کێچ دەخوازی بچیەوە. دەی هەرمێ بە هەنارم بێ، هەرمێ بە هەنارم بێ، لە پەنجەرە دیارم بێ، کەمێ مەزەدارم بێ، خنجەر بێ نەبم کوژە بە گیانم ڕزگاری بێ، خنجەر بێ نەبم کوژە بە گیانم ڕزگاری بێ. یا یا یا. هەڵسەبا بڕۆینێ وەک نامورادانێ، هەڵسەبا بڕۆینێ وەک نامورادانێ، من بە خۆمەگریێمێ ئەتۆ بۆ ژیانێ، من بۆ خۆمەگریێمێ ئەتۆ بۆ ژیان. دەی هەرمێ بە هەنارم بێ، هەرمێ بە هەنارم بێ، لە پەنجەرە دیارم بێ، کەمێ مەزەدارم بێ، خنجەر بێ نەبم کوژە بە گیانم ڕزگاری بێ، خنجەر بێ نەبم کوژە بە گیانم ڕزگاری بێ. میدیایی گەڕیان و پەیجی RS1، جارێکی تر سڵاوتان لێبێت. جارێکی تر هاتینەوە خزمەتتان بە ئەڵقەیەکی تایبەت بە بەرنامەی جەژنی قوربان. هیوادارم دیسان جەژنتان پیرۆز بێ و هەموو کات و ساتێکتان لە خۆشیدا بێ. ئەمڕۆش هاتینەوە بۆی کات و ساتێکی خۆش بە ئێوەی ئازیز ببەخشین. خۆشەویستان، لە سەرەتایا پێویستە ڕێز و خۆشەویستی و حورمەتم بنێرم بۆ سەرجەم ئێوەی ئازیز، بۆ سەرجەم هێزە ئەمنیەکانی ناوشار، پۆلیس و ئاسایش، پێشمەرگە قارەمانەکان، پاسەوانانی سنوور، پۆلیسی هاتوچۆ کە بە ڕۆژانی جەژنیش هەر لە ئەرکان و خەریکی خزمەت کردن بە خاک و نیشتیمانەکەمان. دەستتان خۆش بێ ئەوانەی کە ئێستا لە کاتی دەوامدان پیرۆزبایان لێ دەکەم، پیرۆزبایی جەژنیان لێ دەکەم، هیوادارم ئەوانیش بە زووترین کات بێنەوە سەر سفرەوخوانی بنەماڵەکانیان. خۆشەویستان ئەمڕۆش بە هاوکاری هونەرمەندانی خۆشەویست کاک کامیل بۆکانی، و هەروا کاکە ڕێبەر دەبینە میوانی ئێوەی ئازیز و خۆشەویست بە پەنجە ڕەنگین و ئاڵتونیەکەی کاکە یوبی ڕۆژهەڵاتیش. پێویستە سپاسی هاوکارانم کاکە گۆران، کاکە بورهان، پرشنگ خان لە پشتی کامێرا و هەروەها کاک جەزای ساز لە بەشی کۆنترۆڵ کەم کە لەگەڵمانە هاوکارن ئەمڕۆ. بەو هیواین بەیەکەوە کات و ساتێکی خۆش بەسەر بەرین. ئازیزانم دووبارە سڵاو، خۆشحاڵین بۆ چوارەمین ڕۆژی جەژنی قوربانی پیرۆز جارێکی کە بێینەوە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست کە لە هەر شوێنە بن بینەری ئێمەن. دووبارە دەستخۆشی لە ئەو ستافە جوانەکەم کە توانیان بۆ ماوەی چوار ڕۆژ کەم تا زۆر بتوانین خزمەتێکی بچووکی بینەرەکانی خۆمان بکەین لە هەر شوێنێ بن کە بینەر و بیسەری ئێمەن. دووبارە دەستخۆشی لە ڕادیۆی گەڕیان ئەکەین و لەگەڵ ڕادیۆی مەڵبەندی سلێمانی کە توانیان لە ماوەی ئەم چوار ڕۆژەیا لەلایەن ئەو هونەرمەندە ئازیز و خۆشەویستانەوانێ بتوانین بەرنامەیەک یا شادیەک بخەینە سەر لێوی بینەرانی خۆمان. ئەمڕۆ چوارەم ڕۆژی جەژنی قوربانە، بەڵام بەرنامەی ئەمڕۆمان زۆر جیاوازترە لە بەرنامەکانی ترمان، بۆیە لێرەوانێ دووبارە دەستخۆشی لەو ستافە جوانە ئەکەم لە کاک برهان، لە کاک جەزا، لە خاتوو پرشنگ و کاکە گۆران و کاکە یوبی. یوبی گەردنیشمان ئازا کە پێم وابێ ئۆرەمان قسە لەسەر کردی احتیمالە لە ماڵەوە دەرێ کەن ئەمڕۆ گەردنمان ئازاکە. دووبارە دەستخۆشیتان لێ دەکەم و بەخێرهاتنی کاکە کامیل و کاکە ڕێبەرەکەین. ڕێبەر باشم وت وایە کاک ئیدریس؟ باش ڕۆشتین تاکو ئێستا. دووبارە دەستخۆشیتان لێ کەین. ئومێدی واکەین بەرنامەی ئەمڕۆمان زۆر جیاوازترە. پێش ئەوەی دەست کەین بە بەرنامەکە من ئەڵێم کاکە ئیدریس گیان گەردنم ئازاکە چونکە ئەمڕۆ ئەوەی بە تۆ ئەکرێ ئا دەستەکانت خۆش بێ. سپاس بۆ جەنابت. کاک ڕێبەر بەخێر بێی. دەستت خۆش بێ دەنگت نەرزێ. زۆر سپاس کە ئامادە بووی. قوربانت من ئەرکی سەرشانمە ئەمە ماڵی هەموومانە. گەڕیان هەری هونەرمەندانە خۆمانە هەر ماڵی خۆمانە. گەلی کوردیشە بە تایبەتی هونەرمەندان. زۆر ڕاستە. کاک کامیل تۆش بەخێر بێی. کاک کامیل لە ڕۆژهەڵاتەوە لە شاری بۆکان شاری حەسەن زیرەکەوە هاتووە بۆ ئێرە ئێمە خۆشحاڵین دیارە کاک کامیل جگە لەوەی کە خۆی کوڕێکی دەنگخۆش و هونەرمەندە باوکیشیان یادی بەخێر بێ هەر هونەرمەند بووە بۆیە خۆشحاڵ بین ئەمڕۆ ئەومان بینی و جارێکی تر باوکیشی هاتەوە یادمان. زۆر سپاس مەمنونم. بەخێر بێ یاخوا. من پێم باشە ئەگەر برادەران ئامادە بن کاک کامیلیش بەرهەمێکمان پێشکەش بکا دوایی بەردەوام ئەبین لە بەرنامەکەمان. ئەرێ بۆ ئەوەلین جار بوو دەنگەکەم بیستی بۆ ئەوەلین جار بوو دەنگەکەم بیستی عشقت کەوتە دڵم وا خۆشم بیستی جێی خۆت کردەوە لە نێو دڵ و هەناوەیم تارمایت خستە گوڵم سەر هەردووک چاوەیم تارمایت خستە گوڵم سەر هەردووک چاوەیم خودا دەیزانێ من بۆ کێ کوشتەیم خودا دەیزانێ من بۆ کێ کوشتەیم بۆ کێ مەجنونی سەر کێوان گەشتەیم هەتا کەی ئەو ژیاونە ئەرێ بە جادوو نوشتەیم هەتا کەی ئەو ژینە ئەرێ بە جادوو نوشتەیم. ماشاءاللە. ئەرێ چاوەکەم مەرجایەن تۆ بێ وەفا بی زۆر جار بۆ دڵێم مایەی جەفا بی سەرەڕای چاکەیەش تۆ هەر نامناسی من بەجێ دێڵی دەڕۆی وا بە کەساسی من بەجێ دێڵی وا بە کەساسی گوشی تەلەفویون بگرە بەدەستێت گوشی تەلەفویون بگرە بەدەستێت بالێم حاڵی بێ وەرە ڕاز و مەبەستێت بالێم حاڵی بێ گوڵم ڕاز و مەبەستێت. هێشتا من لەسەر مەیلی جارانیم، خۆم بە ملکەچی پەیمان نازانیم. هێشتا من لەسەر قەولی جارانیم، خۆم بە ملکەچی پەیمان نازانیم. با لە میوانیت من بەشدار نەبیم، بامنی بەدبەخیت ون بم دیار نەبیم، بامنی بەدبەخیت ون بم دیار نەبیم. ماشاءالله. ئەرێ با تۆ ڕەقیبایان بکەی بە هاودایم، با تۆ ڕەقیبایان بکەی بە هاودایم، ئەمنیش بە تەنیایە بم بە هاوڕێی خایم. تۆ لەبەر چاوی من هەر ناکەوی، چۆنم خۆش ویستووی گوڵم لای من هەر ئەوی، چۆنم خۆش ویستووی لای من هەر ئەوی. خودا دەیزانێ من بۆ کێ کوشتایم، خودا دەیزانێ من بۆ کێ کوشتایم، بۆ کێ مەجنونی سەر شێوان گەشتایم. هەتا کەی ئەو ژیاونە ئەرێ بە جادوو نوشتایم، هەتا کەی ئەو ژیاونە ئەرێ بە جادوو نوشتایم. ئەرێ گوڵی باغی من کوا شۆقی دڵی من کوا، گوڵی باغی من کوا شۆقی دڵی من کوا، تەنیا گوڵی من بوو بە شەرت و باوەفا، گوڵم لە دەست دەرچووی و تازە نایەتەوە، تازە نایەتەوە، یا تازە نایەتەوە. هەموو ژین و ژیان و ئاواتی من ئەوە، ئاواتی من ئەوە، یا ئاواتی من ئەوە. ئەرێ زۆر دڵ پەرێشانم بۆ جوانی سوەیلا، سەدها عەشقی وەک من بۆی کەوتەوە وەیلا، لە خەڵکی تەرخانە و لەگەڵمیش بێ مەیلا. ڕەبی لە ئاهی من سەد پەندت بەسەر بێ، سەد پەندت بەسەر بێ، سەد پەندت بەسەر بێ. هیچ کەست نەمێنێ ژیانت پڕ لە دەرد بێ، ژیانت پڕ لە دەرد بێ، ژینت پڕ لە دەرد بێ. گوڵی باغی من کوا شۆقی دڵی من کوا، تەنیا گوڵی من بوو بە شەرت و باوەفا، گوڵم لە دەست دەرچووی و تازە نایەتەوە، تازە نایەتەوە، یا تازە نایەتەوە. هەموو ژین و ژیان و ئاواتی من ئەوە، ئاواتی من ئەوە، یا ئاواتی من ئەوە. بەخێر بێنەوە دەستت خۆش بێ کاک کامیل تۆش پەنجە زێڕینەکانت دەستتان خۆش بێ ماندوو نەبن. هیوادارم هەمیشە سەرکەوتوو بن هیوادارم ئێوەش و هەموو بینەرەکانیشمان هەمیشە لە خۆشی و لە جەژن و لە گۆرانی و لە چەپڵە ڕێزانە بن. ان شاء اللە. خۆشەویستان لەم ئەڵقەی ئەم بەرنامەیەدا دیارە دەمانەوێت باس لە شتێک بکەین لە چوار ڕۆژی جەژن هەموو جەژنەکان یەک ڕۆژە دوو ڕۆژە سێ ڕۆژە چوار ڕۆژە کۆمەڵێ ڕووداوی سەیر و سەمەرە لە ناو ماڵەکانا ڕوو ئەدا ڕەنگ بێ لە نێوان ژن و مێردا لە نێوان مناڵ و باوکا مناڵ و دایکا کۆمەڵێک کێشە دروست دەکات دەمانهەوێ ئەمڕۆ هەر بۆ خۆشی باس لە کێشەیەک بکەین کە لە نێوان ژن و مێردێکدا ڕوو دەدات مێردێک دوو ڕۆژی جەژنی لێ بۆ بە ژەهری مار ئەزانم بۆ لەبەروەی ژنەکەی دوو هێندەی میوانەکان خەریکە چکلێت خواردن و میوە خواردنە. دێتەوە ماڵێ سەیرەکا ژنەکەی جارێکی تر قاپێ میوەی لە پێشە. ئەرێ ژنەکە بۆ خاتری خوا ژنەکە. بۆ خاتری خوا دوو ڕۆژە من لە نەخۆشخانە بە دیارتەوە وەستاوم ئەمە چیە تۆ داتناوە تەشتێ میوە دیسان. کورە بۆ خاتری خوا خوا بگرێ بۆ چ پیاوێکی ڕەفیقی من لە ڕیستۆرات و کافێ و نادی و هەفتەیەک ئەبێ لە کابینەکانی دوکانن تۆ بەخێلی بە چکلێتەکەیە بە چاوە لە چکلێتەکەیە کە من ئەیخۆم کوانێ ڕابواردنم کوانێ گەڕانم کوا یەک هەفتەیە بنەپاڕێمەوانێ ئەوە جەژنە با وەکو ژنی خەڵک منیش دوو قات بکەم با سێ قات بکەم با وەکو ژنی خەڵک منیش لە کابینەکانی دوکان لەوێ منیش live ێ بکەمەوانێ ئاخر مۆدێل سەیارەیان پێیە من هەر ئەڵێم سەیارە تۆ ئەڵێی نییە ئەڵێم جل ئەڵێی نییە ئەڵێم گەڕان ئەڵێی نییە کەواتە کاکە تۆ چیت کەواتە کە ژیانێ بۆ بەڕێوە ناچێ بۆ ئەم ژیانە بۆ. سەیران و دوکانی ئەوێ ها کابینەی لەوێ زۆر جوانی تەمەنی ئەوەت ماوە بچی. بێنی بۆچی قوڕێ بۆ منیش گرتەوانێ بۆ من ناتوانم. چیم کەمترێکە لە ڕەفیقەکانم لە برادەرەکانم لە ماڵی فڵان و فیسار و فیسار بۆ هەر ناتوانم. داوای هەر شتێک ئەکەم هەر ئەڵێی نییە و نییە و نییە کە توانای ژن هێنانێ نەبوو ژنێ بۆ هێنا. هێنام چاکیشم هێنا و بەخێویشم کردی و کامەتا خەپەشم بەخێو کردی کردن؟ زۆر توڕەشم کەی یەکی کە هێنم. ئەمە تۆ ناتانی. بەڵێ بەڕێزان خۆشەویستان. دەستان خۆش بێ من هەمیشە ئەڵێم کاک ئیدریس گەردنم ئازانەکا کەس گەردنم ئازانەکا ئەوەی ڕۆژانە من بەو پیاوەی ئەکەم بە کەس ناکرێ تەنها ئەمە بۆ خۆشی ئێوەیە بۆی بتوانین خەندەیە بخەینە سەر لێوی ئێوە بەڵێ ئەوەی کە کاک ئیدریس باسی کرد زۆر لە خێزانەکان هەیە وا ئەزانێ سەرچاوەی خۆشی لە ماڵە پارەیە بەڵێ پارە زۆربەی زۆری کێشە و گیروگرفتەکان چارەسەرەکا بەڵام نابێتە بەختەوەری بۆ خێزان وەکو پێشینان وتویانە کاسەی پڕ ئاشی ماڵە جا کاسەکە هەر شتێ بێ گرنگ ئەوەیە پڕ بێ بەڵام لەگەڵ ئەوەیا نیم ئەم برادەرە هەموو شەوێ لە گەعدە بێت و لە گەعدەیە بەمن ئەڵێ دایک دایکی هاوڕێیەکم وەفاتی کردوە وا لە مزگەوتین و کاتێک ئەزانم لەسەر چنار دانیشتوە فیشەی نێرگەلەیە ئەمە قبوڵ نیە. لەبەرئەوە ئەم ئێوارەیە دەرەکرێیتەوە بە سەیران ئەڵێم دەرێکە. ئەو شەڕە خۆشترە هاوسەرێک بێتەوە ماڵێ باقی ناکە نەخۆشیش کەوتووە ماڵ وێرانی کردووە کابراکەی شاخێک گوڵی باتێ باشتر نییە؟ ئەی باشە ئێوە باشە ئێوەی پێوان بۆ گوڵ نایەن بە خێزانەکانتان؟ ئێمە هەموو جارێ دەڵێم بۆ گوڵم نایتێڵم تۆ گوڵت بۆ چییە گوڵی من خۆت بەوە دەڵێی هەڵیەخەڵەتێنی؟ گوڵی ئەوە یان ناچ دەڵێی ئەوە ناچێ ئەوە یان ناچێ. دەڵێی گوڵ چاکە بۆ گوڵ تا ببێتە گوڵ گوڵی. کاکە یوبی تۆ تا ئێستا چەند ساڵە بێ هاوسەرگیریو کردووە؟ وەڵایی تەقریبی لەوانەیە 15 ساڵێک بێت. 15 ساڵە تا ئێستا چەند جار گوڵی پێشکەشی خێزانەکەو کردووە؟ قەت. بە وەڵا تخوا زۆر بەڕاستی جار. زۆر جار. ئینجا بەڵام ناڵێ. لەو ئاخریانەیا لە سەرەتایا نا. بۆ لە سەرەتایا نا؟ ئەزانی چیە من پێم وایە مرۆڤ تا تەمەنی ئەچێتە سەرێ کاملتر ئەبێ. بەڵێ. لەوانەیە لە گەنجیا ئەو ئیهتیمامە بە هاوسەرەکە نادەی بەڵام کە تێ ئەپەڕێ کامل ئەبی بیرێ لێ ئەکەیتەوە کەس وەک ئەو بۆت نامێنێ. بەڵێ. کەس وەک ئەو هاوڕێت نیە. بێگومان بەبێ بێگومان. ئەوەی کە موناسبەیەک بۆ زۆر جار شاخەیەک گوڵ هەم بۆ خۆی هەم بۆ کچەکەم سەنەم. پێم وابێ ئەگەر وشەیەکی شیرینیش بێ دە ئەوەنەی گوڵەکە هەر بێ مناسبە بۆم بەنرخترێکە. بردوون و پێشکەشتان بێ و هەرچەند خۆتان گوڵن بەڵام وەک سپاس. دیارێک. دەست کاک خۆش ڕێبەر جەنابت. چەند جار گوڵ قەت گوڵت بە هەدیە بردۆتەوە بۆ ماڵەوە؟ ئاخر ئەزانی بۆ؟ شایەتی ئەوەیە نایبەن کاکە نایبەن نایبەن لەبەرەی خۆی گوڵە. نە نە بەوانە هەڵمان مەخەڵەتێنن هەموو شتێ جێی خۆی ئەگرێتەوە لە کاتی خۆیا یانی کاک ئیدریس گیان با ئێمە ئەمری واقیعەوانێ باشە کاکە گیان تۆ بۆ خۆشێکە بۆ خۆ دەبێ ئەی خێزانەکەو مافی نییە؟ خۆ کاکە هەموو ژیانمان داوە بە ژنەکانمان. چی داوە بە ژنەکەو؟ با من لێرەوە دیفاع لە سەیران بکەم چی داوە؟ با شەڕەکە نەبێ بێ سەیران و کاک ئیدریس. بەڵێ بەڕێزان با بێنەوە لای هەردوو میوانە ئازیزەکەمان کاکە ڕێبەر و کاک کاوین. کاک ڕێبەر گیان ماوەی چەندە بێ جەنابت گۆرانی ئەڵێی؟ تەقریبی شەش ساڵە بێ. شەش ساڵە بێ ماوەی چەندە بێ هاوسەرگیریو کردووە؟ لە دوانزە ساڵ. دوانزە ساڵە. لە ماوەی ئەم شەش ساڵە چ گۆرانیەکی زۆر تایبەت بووە کە پێشکەشی هاوسەرەکەتت کردبێ؟ تخوا بەس بەڕاستی. وەڵاهی هیچم بۆ نییە. ئەمە ئەو پەڕی ڕاستگۆییە. ئەمە ئەو پەڕی ڕاستگۆیی زۆر جوانیشە کە ئینسان ڕاستگۆ بێ نەک وەکو هەنێ کەس کە ئەڵێ وەڵا قسەی جوق نا کاک ئیدریس گیان ئەمە بۆ کێ باس دەکەی؟ کاک کامیل جەنابێ ماوەی چەندە بێ هاوسەرگیری ئێمە با ببینە بە هۆکارێک ئەمڕۆ لەم جەژنەیە بەڵێ ببینە کاک ڕێبەر بەڵێ بڵێن کاک ڕێبەر گیان بەبێ مۆسیقا یەک گۆرانی پێشکەشی خێزانەکە وەڵاهی حەقی خۆیەتی خۆزگە خێزانەکەی ئێستا بینەری ئێمە بووە با- با ئێمە فەرموو لێرەوە چی پێ ئەڵێی ئەبێ یەکەم جار داوای لێبوردنیش لێ بکەی ماوەی وەڵا من- چەند ساڵە بێ تۆ ژنە هێناو تا ئێستا گۆرانیەکە بۆ ئەو نەوتووە. من لە دڵەوە خۆشمەوێ یانی ژیانم تەرخان کردوە بۆ ئەو ئەو دوو مناڵەم. بەڵێ بێگومان یانی بێگومان. چەندێ خۆشی بە خۆم ئەدەم گەڕانەکە بینەکەم بە ئەوانیش بە زیادەوە یانی بێگومان هەر ئەوە نیە ئەوانم ئیهمال کردبێ خۆم خۆشی خۆم بکەم و تر ئەوانم لە ماڵا حەبس کردبێ نا بەڵێ. جارێ بڕۆم دوو جار ئەوانە بەمە دەرەوە. دەست خۆش دەست خۆش دەست خۆش. ئێستا جەژنانەکان پێشکەش کە هەر لێرەوە. جەژنانەکەیان چیە؟ با ئێمە هۆکاری گیانی بەڵێ. ئەو جەژنانە بین بەبێ مۆسیقا تەبعەن. بەڵێ بەڕێزان. ئەوەی کە من و هاوکارم کاک دریس پێشکەشی ئێوەمان کرد هیوادارین هیچ خێزانە هیچ هاوسەرێ ئەم دەمە بۆڵەیە لە بەینیانە نەبێت چونکە هەردوو هاوسەر تەواوکەری یەکترین چەند دڵنیاین لەوە چەند پیاوان خۆشیان بۆ خۆیانە ئەوەنەش دوو ئەوەنە خۆشیان بە ماڵ و خێزانەکەیانەوێ ئێمەی خانمانیش ئەبێ قەناعەتمان بەو ژیانە هەبێ کەوا لەلایەن هاوسەرەکەوە یان لایەن خۆمانەوە کە ئێمەش ماندوو ئەبین کەوا ئێمە تەواوکەری یەکترین ئەبێ زروفەکە وای کردوە ئەبێ قەناعەتمان بەو ژیانە هەبێ. لێرەشەوانێ نازانم بانگە کاک بورهان. زۆریش نەخۆن بۆی نەکەونە خەستەخانە دوو ڕۆژ. خوا بم بە قوربانێ دە یار گیانی گیانی من بە بێوەفا کەم شەرت نەزانی جا کەم شەرتەی بێمای باوان گیانێ گیان کوا مەیلی پارێ بە کێ ئەسپێری دەی سینەی گوڵزارێ هەنار گیان بەلەنگەورێ دەی خومار بە ڕۆڕۆ جوانە ژن دای ناکەومێ جا بە گەردنی تۆ جا خۆشەویستی تۆ سەوزە گیاونێ وای لە ناو خوێنمایە من بە تۆ دڵخۆشەومێ جا تا تایە هەنار گیان بەلەنگەورێ دەی خومار بە ڕۆڕۆ کاڵە بەی دەی ناکەومێ یار بە گەردینی تۆ نازەنین دەی ناکەومێ جا بە گەردینی تۆ. دەست خۆش کاک ڕێبەر. ئەمە تایبەت بوو بە هاوسەرەکە. دەستت خۆش بێ. با بڵێن ئەوە. هەر با بڵێین ئەوە هاتینەوە سەر بەڵام با نەوەستین. بەڵێ. هەر ئێستا کاک ڕێبەر گۆرانیەکی کەی حازرە. ئەگەر کاک یوبیش عەزیز بکێشێ لەگەڵمانا با ئەم گۆرانیەش کە کۆتا ڕۆژی جەژنە ئەمانەوێ زۆر جیاوازتر بێ بەرنامەکەمان بۆیی خەڵکانی ئێمە بینەرانی ئێمە هەمیشە هەر لە شادیا بن و بەرنامەکانیشمان بتوانین کەم تا زۆر جێی سوود و ڕەزامەندی و زانیاری بووبێ بۆ ئەو کەسانی کەوا لە ماڵەوە ئەم چوار ڕۆژی جەژنە دانیشتبوون هەر هیچ نەبێ لە ڕێی بەرنامەکەی ئێمەوە توانیبێتیان کەمێ ئاسوودەیی بخەینە سەر لێویان. فەرموو. فەرموو کاکە ڕێبەر. دڵەوە بەژنە و دڵ باریە کەوتە ناشۆن و بێمەی کۆچ و سێو باریە کەوتە ناشۆن و دەی کۆچ و سێو باریە. ئاسمانی شاریە شادیدا بۆشەوە ئاسمانی شاریە شادیدا بۆشادەیە تاوەکە ماڵەوە شینەوە بەریە تاوەکە ماڵەدەی بۆشنەوە دڵ بەریە کەوتە ناشۆن و بێمەی کۆچ و سێوە بەریدەی کۆچ و سێوە بەریە. دەرکەوتە مەحشەرێ لەیلی وەلەیلی سەیری جەماڵەوە بەرنادە بلەداوە لەیلی وەلەیلی داوێن خەیاڵەوە بەرنادە بلەداوە داوێن خەیاڵەوە داوێن خەیاڵەوە. کاکە ڕێبەر یاخوا دەنگە نەرزێ دەست خۆش زۆر سپاس بۆ کاکی یوبی شەروە کاکی گیان دەست و پەنجەی تۆش خۆش بێ زۆر سپاس دەکەین جارێکی تر جەژنی قوربان لە هەموو لایەک پیرۆز دەکەین بینەران و بیسەرانی خۆشەویستمان پیرۆز بێت تا هەمووتان ئەم جارەیان دەمانهەوێ فۆکسی کامێرەکانمان بخەینە سەر. کاک کامیل بۆکانی. بەڵێ بەڵێ. ئەمان هەیە بزانین کاک کامیل بۆکانی قەت خۆی گوڵی داوە بە خێزانەکەی ئاوا سێری ئەماکا و پێکەنێ؟ بەڵێ جا ئاساییە دیارە ئەو بەرنامەیە خێزانەکەم ئەیبینێ هەموو خەڵکی کورد دەیبینێ بە تاک جا بۆ ئینسان ئەبێ ڕاستگۆ بێ نەوەڵا من زۆر بە وەڵا نەشیبینێ بە تایبەت بۆ یەنێ زۆر بە سەربەرزیەوە ئەڵێم داویشمە و چون خۆی لە خۆیدا ژن عاتیفیە ئێستا ئێمە پیاوەکانیش ئەو دەرکەمان هەیە و بەرە ڕێوەڵا بە تایبەتی گوڵیشم بردووەتەوە پێشم داوە. لە بۆنەکانە یا هەر. نەخێر بێ بۆنە جا ئەگەر بە بۆنە بێ نەوەڵا مەسەن ڤالنتاینە و جۆن. بۆ باش نیە کاک ڕێبەر بۆ باش نیە بۆ باش نیە. ئێستا نا نا ئیدی ناڵێم زۆر تا لان وەڵا لەم سێ ساڵ من سێ ساڵە بێ هاوسەرگیریم کردووە ئەم ساڵ سێ ساڵە. بەختەوەر بن بەختەوەر بن. ئەخر ژنی باش لیاقەتی هەموو جۆر شتێکی هەیە. پیاوی باش پێم وایە ئەگەر ژنە باش بێ چی ئیشکالێکی هەیە؟ ئەی پیاوی باش دەبێ دەری پیاوی باشیش هەر وایە. نەخێر بە پێچەوانەوە دەبێ ژنەکانیش هەر قەدری پیاوی باش بگرن. بێگومان. ئێستا ئێوە ژنەکان پێیان وایە هەر ئەوان بەو گوڵانە شا دەبن وەخوا پیاویش پێی شا دەبێ. پیاویش بە گوڵ شا دەبێ بە شتی جوان بە کادۆی جوان بێ بۆنە بەڵام بە قەولی جەنابت زۆر بە شانازیەوە وەرە وەڵا هیچ چی ئیشکالێکی تا ئەلان سێ جەریش گوڵم داوە بە خێزانم. پیاو گوڵی نایە پیاو گوڵی نایە. ئەی تۆ چی دەوێ کاکە؟ بەس ژنەکەی پەڵپ و بیانی زۆر پێ نەگرێت بۆ خۆی کاسابەتی خۆی. ئێ ژنی باش یانی پەڵپ و بیانی نەگرێ ئیدی. کاک کامیل گیان جەنابێ ماوەی چەنە بێ هاوسەرگیریو کردوە؟ من سێ ساڵە بێ هاوسەرگیریم. سێ ساڵە بێ گۆرانی بۆ وتوە؟ گۆرانی بۆ وتوە؟ ئێستا گۆرانیشی بۆ ئەڵێین بۆ نا نا ئێستا ناڵێن ئێستا خۆ ئازا کردوە لە کۆڕ و کۆبوونەوەدا بووە کە لە کاتی گۆرانی کوتندا چوومەتە سەر گۆرانییەکە ناوی ئەوی تیا. ئەی کە بە تەنیا بۆی وتوتە خانم گیان خانمە جوانەکەم ئەم گۆرانیە پێشکەش بە تۆ کەم. ڕەنگە بەم نەر ڕەنگە بەم نەرمیەی جەنابت نا بەڵام بۆچی لە تەنیایی خۆشماندا پێشکەشم کردووە وەڵا. تەئکید. تەئکید. ئەمن ئەو بەرنامەیە دەبێ هەموو ئەیبینن ناتوانی درۆ خۆی مونەرمە بەس هێندە نا. شتی وا بێ ئەمە شتی وا بێ. نەرمە. ئەوە وا کەم. من لە ماڵەوە کە گۆرانی ناڵێم بێتاقەتم دانیشم گۆرانی ئەڵێم مێشکم مامەخەت خوا بیبڕەوە. گۆرانی بۆ کێ بڵێم؟ وەڵا من گۆرانی بۆ دڵی خۆشم بڵێم ئەرێ ئەڵێم ئەمە پێشکەشە بە تۆ ئەڵێم دڵخۆشی دێنێ وشەکە لە خۆڕا جوانە خۆشە. کەواتە با کاک کامیلیش گۆرانێکی حەیمان بۆ بڵێ. نا جارێ خۆ مەپەڕێنەرەوە تۆ خۆت لە ماوەی ئەم چەند ساڵەی زەلیلی ئەو سەیرانە بە دەست تۆوانێ چەند جار گوڵی پێشکەش کردووە؟ شعرێکم بۆ خوێنەوە نەتێش کاکە. بۆ کێ بخوێنەوە؟ بۆ شعرێکم بۆ خوێنەوە نەتێش. بۆ سەیرانی بخوێنەرەوە کاکە. ئەی خۆم جارێ پێڵم دەڵێم تۆ گوڵت بۆ چیە گوڵی من خۆت دەڵێی بەرگی گوڵی. یان دەڵێی گوڵ چاکە بەوە خۆ دەپەڕێنیتەوە تا ببێتە گوڵ گوڵ گوڵی بەوە خۆ دەپەڕێنیتەوە چاوی من هەر تۆ گوڵی. ئەی وە نییە کاکە چۆن گوڵی بۆ چیە؟ یاویشمە تێ بۆ نا کاکە با نەبێ بە هین. بەڵێ بەڵێ دەستت خۆش گوڵیش بێ. ماوەتێ گوڵیش یاومێ و. دەستت خۆش بێ کاکە کامی گیان. وەخت ئاوا پەلاماری نەیاوە. حەز ئەکەم ماوەی چەنە بێ جەناب وت؟ من سێ ساڵە بێ هاوسەرگیریم کردووە. نا لە بواری گۆرانی وتنا. لە بواری گۆرانی وتندا من بە شێوەی فەرمی ئەو گۆرانیم نەوتووە بەقەد ئاوا لە کۆڕ و کۆبوونەوەکاندا بەرحاڵ زۆر ئەلاقەم بە هونەرە چون کوڕی هونەرمەندم زۆر هۆگری هونەرم و لایەنگری هونەرم زۆر بڵێ بە شێوەی فەرمی نەموتووە ئەمان ئیشەڵا بە هیوام دەست پێ بکەم بە شێوەی فەرمی یان کلیپ زۆربەی زۆری گۆرانیبێژەکانی ئێمە گەر کاتێک کە دیداریان لەگەڵا ئەکرێت ئەڵێ ئێمە کاریگەری بەڵێ ئەڵێ کاریگەری فڵانە هونەرمەندمان بەسەرەوە بۆ جەنابێ کاریگەری باوکێ بوو یا هونەرمەندی تر بوو؟ من ناتوانم بڵێم بە تاک هەر باوکم بووە ئەمن زۆر کاریگەری زۆر لە هونەرمەندە فۆلکلۆرەکان بەس ناتوانم بڵێم دەنگێک ئەگەر لەسەر لانکەیا گەورە بووم بە دەنگی مامۆستا حەسەن زیرەک مامۆستا ماملێ تۆ خۆت بۆکانیە بێ فعلە نەبێ. بەڵێ بەڵێ هەمیشە ئەو کە چەپکە گوڵێکە و لەو لا دەبێ داینی مامۆستا حەسەن زیرەک مامۆستا محەمەدی ماملێ. بەڵێ دوای وی مامۆستا محەمەدی ماملێ مامۆستا ناسر ڕەزازی تاهیر تۆفیق عەلی مەردان گۆرانی بێژە خۆبێژە فۆلکلۆرەکان وەکو مامۆستا قادر مامەندی وەکو مامۆستا سمایل سرشتی هەروەتر لەو ئەخیرانەدا و زۆر لە هونەرمەندەکان مامۆستا عەبەدە ڕژێ مامۆستا عەلی خەندان بەس ئێمە بە دەنگی ئەوانە گەورە بووین چون کوڕی هونەرمەندیش و ماڵمان هەمیشە زایەڵەی هونەری تیا بوو. بەڵێ هەفتەی پێشوو ئێمە یادی ئەو کەڵە هونەرمەندەمان کردەوە کە مامۆستا زیرەک بوو ئایا ئەتوانی لێستا کۆپلەیەکمان پێشکەش کەی بەبێ مۆزیک؟ ئیختیارت هەیە بۆ ناتوانی هیچ ئیشکالێکی نییە لە خزمەتتانم. هەر کەسێ بیکە هەوری لار منیعی ئەمن و تۆیم ئەمان منیعی ئەمن و تۆیم. لە مایەڵی بمێرێ یاڕەبی ئای بەهەشت و بەیان و یۆم ئەمانی ئای بەهەشت و بەیان و یۆم. پێشکەش بە ئێوە. دەسەکانت خۆش بێ دەستت خۆش بێ سەرکەوتوو بی شاڵا مادام لە سەرەتای ئەوەی کە دەنگیشی نایە لە سەرەتای ئەوەدای کە دەست بە کاری هونەری بکەی ئیشاڵا سەرکەوتووە بی ئێمە وەکو کەناڵی میدیایی گەڕیان و هەروە وەکو کۆمەڵەی هونەرە میللیەکانی کوردستانیش کە هەموومان ئەندامی ئەو کۆمەڵەین لە خزمەت جەنابتاین و ئیشاڵا هاوکارت دەبین بۆ ئەوەی کە سەرکەوتوو بی لە کاروبارە هونەرەکان. ئێستا خۆشەویستان ئەوەی من ئاگام لێ بێ کاکە یوبی و کاکە کامیل گۆرانیەکی مامۆستا ناسری ڕەزازیان ئامادەیە ئەگەر بە هەڵەیان نەچووبم. سەریعەکەیە؟ بەڵێ دوو گۆرانیمان حازرە گۆرانی یەکەمیان کاک کامیل گۆرانی یەکەمی گۆرانیەکی سەریعە بۆ ئێوەی خۆشەویست بۆی دیسان شادی و هەڵپەڕکێ بخەینە ناو ماڵەکانتان کاک یوبی فەرموو. یاری منی یاری منی یاری منی یاری منی گوڵێکی نازداری منی دەرمانی ئازاری منی دەرمانی ئازاری منی هەر خۆتم لێ مەشارەوە دامەنێ بەو ئازارەوە شەیدای تۆمە لە پارەوە شەیدای تۆمە لە پارەوە شەیدای تۆمە لە پارەوە. فەرموو ئەوە ژیان ئەوە ماڵ فەرموو ئەوە ژیان ئەوە ماڵ بیکەم بە فیدای چاوی کاڵ هەرچی بیستت لێ دەبێ حەڵاڵ دەیکەم بە فیدای چاوی کاڵ دەیکەم بە فیدای چاوی کاڵ هەر خۆتم لێ مەشارەوە دامەنێ بەو ئازارەوە شەیدای تۆمە لە پارەوە شەیدای تۆمە لە پارەوە یاری منی یاری منی یاری منی یاری منی گوڵێکی جوان چاکی منی دەرمانی ئازاری منی دەرمانی ئازاری منی هەر خۆتم لێ مەشارەوە دامەنێ بەو ئازارەوە شەیدای تۆمە لە پارەوە شەیدای تۆمە لە پارەوە. دەزانی کە ون دەبی لێم من چەندە بەدوات دەگەڕێم دەزانی کە ون دەبی لێم من چەندە بەدوات دەگەڕێم چەند وێڵ و سەرگەردان دەبم چەند تووشی ماخولیان دەبم چەند تووشی ماخولیان دەبم هەر خۆتم لێ مەشارەوە دامەنێ بەو ئازارەوە شەیدای تۆمە لە پارەوە شەیدای تۆمە لە پارەوە شەیدای تۆمە لە پارەوە. ئەرێ میوانی تۆ میوانێ میوانی تۆم گوڵاڵە میوانی تۆ میوانم میوانی تۆم گوڵاڵە هەر یەک مانگی دەساوێ ئەستێرە وردە خاڵە شێخی سەنعان بتبینێ وەک من تۆ بەی بەتاڵە شێخی سەنعان بتبینێ حەتمەن تۆ بەی بەتاڵە. ماشاءاللە. ئەرێ بژوێن بوو هەموو وڵات زیندوو بۆتەوە ماڵات بژوێن بوو هەموو وڵات زیندوو بۆتەوە ماڵات جەنگەی بانە مەران هات بەرەو شۆستان چوون خێڵات لەبەر دەرکی کەژاڵان دەبینی چاو کەژاڵان دڵان دەبەن بە تاڵان ساز دەکەن کوڕ و کاڵان دڵان دەبەن بە تاڵان کاز دەکەن کوڕ و کاڵان میوانی تۆ میوانم میوانی تۆم گوڵاڵە میوانی تۆ میوانێ میوانی تۆم گوڵاڵە هەر یەک مانگی لە چاردا ئەستێرە وردە خاڵە شێخی سەنعان بتبینێ وەک من تۆ بەی بەتاڵە شێخی سەنعان بتبینێ حەتمەن تۆ بەی بەتاڵە. کێلگردن قابانی قۆڵ ببازن شەنگە بێری کێلگردن لە نێو مەڕ دێن و دەچن وەک پۆلی پەریان دەچن لە نێو مەڕ دێن و دەچن وەک پۆلی پەریان دەچن هەڵیان باڵی وە باسک باسکی قەڵاو و ناسک کە دەکەن تاسک تاسک ڕەوەکترن لە ئاسک کە دەکەن تاسک تاسک ڕەوەکترن لە ئاسک گوڵاڵە گیان گوڵاڵە گوڵاڵە گیان گوڵاڵە هەر یەک مانگی لە ساوێ ئەستێرە وردە خاڵە شێخی سەنعان بتبینێ وەک من تۆ بەی بەتاڵە شێخی سەنعان بتبینێ حەتمەن تۆ بەی بەتاڵە. دەستان خۆش بێ دەستان خۆش بێ. دەست خۆش بێ کاکە یوبی. کاک کامی گیان دەنگی تۆش نەبزە دەنگ هەدەت ئینشاڵڵا دەنگت هەر وا. دەست خۆش کاکە یوبی ژەنینێکی جوان لەگەڵیشیا کەمە ڕەقسێک و هەڵپەڕکێکیشی لەگەڵاکەی هەر زۆر جوانتری. ئەجا کاکە ئەو دەستەکانت ئێقاعە هەر خۆش نەبێ بێ. هەڵپەڕکێ. خۆبادانێکی لەگەڵا نەبێ بۆ شتی یەعنی. دەستەکانت خۆش بێ. کاکە ڕێبەری خۆشەویست با بێینەوە لای جەناب. تازە پرسیار و شت ناکەین وازی نا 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 ناخێن ناخێنە مەوقیفەوە ناخێن. خۆی زوو. وەڵا کێشەم نییە. جەنابێ ماوەی چەنە بێ گۆرانی ئەڵێی کاکە ڕێبەر؟ پێم دێت تقریبی شەش ساڵ حەوت شەش ساڵە. ساڵە بێت. جەنابێ کاریگەری کێو بەسەرەوە بوو؟ ئی کەسێ بەسەرەوە هیچ هونەرمەندێکە؟ من هەموو هونەرمەندەکان ڕێزیان هەیە لام و خۆشەویستن لە لام و گوێ بۆ هەمیشە ئەگرم. گوێ بۆ هەمووی ئەگری. بەڵێ. زیاتر گۆرانی کامیان ئەڵێیتەوە؟ زیاتر گۆرانیە فۆلکلۆرەکانە ناوچەی مەریوان و ئاوا بڕاتەوە بۆ مەنتیقەی جوانڕۆ و گەرمیان و. گەرمیان و. بەڵێ. گەرمیان گەرمیان چی هەیە؟ ئەی ئەیە یا وەی وەیە چیە؟ ئای ئای. ئای ئای هەیە قەتار و خاڵکەری هەیە کاکە زۆر چی شت هەیە لەوانە بەڵام ئەزانی کاکە ڕێبەر؟ بە کاک کاکە ڕێبەر ڕاوچیشە وابزانم بۆ خۆی. ڕاوچیشە. وەڵای خۆ بی باش بیرم کەوتەوە کە هاتی وتێ لە ڕاوە هاتم ڕاوی چیو کردبوو؟ وەڵایی ڕاوی ماسی بوو. ماسی کاکە. جا دڵت هات؟ کوا هیچی پێیە؟ ماسی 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 ڕاوی ماسی خۆشە بەس بەڵێ. ڕاوی ڕاوی ئاژەڵەکانی تر تۆزێ ناخۆشە. وایە ئەوە زۆر خەتەرە. وەڵای خۆ ڕاستەکەی. خۆمان دەچین ڕاوی ماسیەکەین بەس ڕاوە ئاسک خەتەرە. ڕاوە خەتەرە. کروێشک نا نا خەتەرە. دڵیان کاکە ڕێبەر ئەم خۆی هونەرمەندە دڵی ناسکە ڕاوی ئەو شتە زلانە ناکا بەزی ماسیەکە. حەزم پێ نییە. ئێ وەکو حەز ئا بەڵام تازە بۆی نابێ. بەڵێ بەڵێ بەڵێ. کەواتە جەنابی زیاتر گۆرانی کامیان ئەڵێیتەوانەیە؟ گۆرانی فۆلکلۆرەکان زیاتر من ئێمە شەوان دانیشین لەگەڵ هونەرمەندانە یەکێ لەوانە من ڕێزم هەیە بۆی کاک هێرشی کانی حەیرانی برای خۆشەویستم زۆر جار شەوە دانیشین لە مەجلیسەکانە زیاتر بەزمی بناگوێ ئەڵێن بەڵام بەزمی بناگوێ یعنی چی بناگوێ ئا ئەمە بەڵێ هەندێک بەزمی بناگوێ هەیە تایبەتمەندی خۆی هەیە باشە دانیشین لە مەجلیسەکانە بەڵام ئەوە من فترەی دوو ساڵە بێ زیاتر حەفلەی حەفلاتەکەم بووک و زاوا. بووک و زاوا. ئا ئیتر سەرقاڵی ئەوانین. لە سەردانتا یا بەشداریکردنێ لەو ئاهەنگی هاوسەرگیریانە تووشی هیچ حاڵەتێک نەبووی خۆش بێ یا ناخۆش بێ؟ وەڵای بەرەوەڵا ئەم ماوە شتێکی خۆش بوو. با بێ بە جەژنانە بۆ بینەرەکان و بۆ هەوادارانێ. بەڵێ. گۆرانی بێژەکان بە عامەمی کار لەسەر ڕیمێکس ئەکا. بەڵێ. گۆرانیەکی هونەرمەندی خۆشەویست کاک سدقی ئافریانی هەیە کەلیمەیەک ئەڵێ کاکە حەمە کاکە حەمە منیش ڕۆشتووین مۆسیقا ژەنەکەم ئەو ڕیمێکسەی لێدا باوکی زاواش ناوی کاکە حەمەیە. محەمەدی ناو بوو کە ئەو پەنجەی پیا لێنا ئەویش وێ زانێ ئەو بانگ لەگەڵ کرد. ئەومانە هەڵەساوە سەر پێ چارەکێ دەستی بەرزە بۆ باوک هەتا باوکی زاوا بانگ کرد زاواکە خۆی بانگ کرد وتم باوک دانێ باوک وێ زانێ لەگەڵ ئەوە هەڵسا داماوە تاو بێتاقەت بوو ئەرە وەڵا شتمان لەو زۆر بەسەر لەو هەستانە هیچ شاباش و شتی وای نەیە؟ وەڵای شتی خۆش و ناخۆش زۆر بەسەرمانە دێ بەڵێ. بەداخەوە ئیسە زۆر جار لە هەنێ شوێنە با ناوی شوێنەکان نەبەین بەڵێ. یانی تەقەی تێکەوێ بەڵێ. تەقەکردنێکی ئێجگار زۆر. بەداخەوە دیاردەیە هەر ماوە بەڵێ بەڵێ بەداخەوە لە هەنێ شوێن لە هەنێ شوێن. با ئێمە کاتمان بە وەڵای حەزەکەم ئەو قسەی ئەو زیاتر ئەو بنا گوێیە شتێکمان بۆ بڵێنەوە. منیش ئەمە ویستم بڵێم پێش وەی کە کاکە ڕێبەر گۆرانیەکمان بۆ مۆسیقاوە بۆ بڵێ بەڵێ با ئەو ئا ئا منیش حەزم بەوە بناگوێیە کرد بەڵێ بەو گوێمان لێ بنا بێ و گوێوە نییە؟ دڵنیاشم کە بینەر و بیسەرەکانمان خوازیارن بزانن چیە. کاک ئیدریس ئێمە لە ماوەی ئەم چوار ڕۆژی جەژنەیە کە هەموو هونەرمەندانمان بە ڕێز و خۆشەویستیەوە پێشوازی لێ کرد و خواحافیزبوونیشمان لێ کردن لەو برای گوێیان نەوتوو تا گوێستا کاک برهان بۆ پێ نەوتوون ئێمە لە بەرنامەکانی کەیا بە هونەرمەندانمان بووتایە دەستخۆشی لە کاکە ڕێبەرەکەین کە باسی ئەوەی کرد تا ئێستا ئێمە ئاشنا نین پێ حەزەکەین لێرەوانێ دوو جار ئاشنا ئاشنا بێ پێی دەست خۆش. فەرموو. سەوزە بایەوان گیاوان باریکای منێ داوە وێنەی بایەوە ڕایەکەوە سەوزە بایەوانێ تازە ڕایەوەش تۆی خاوە ئەوە باوە هاوەراوەر سەوزە بایەوان گیانێ گوڵێ گەشایەوە باسی کایەوەم شەرێتیوە سەوزە بایەوە گیانەوە بۆ نابڕایەوە چۆ دوورایەوە مایەوە نۆر هەر یەک لایەوە لەوەیەوە برینەکەوەی دووریت سەوزە بایەوە گیانۆ کۆتایی نەوەیەوە سەوزە بایەوە بێمەڕۆیەوە رایەوە یەک شاو لاوە لاوە منێ ناسکە دەرێ دۆلێ ڕۆژ بکە رەوە. خۆش بێ بەس بەس ئەمە فاوڵ بوو کاک فەرهاد. بێچی؟ بناجوەکەی تیا نەبوو. دەستت خۆش بێ یاخوا دەنگت نەرزێ. کاکە ڕێبەر سوپاست پێم وابێ دەکەین. ئەم گۆرانیە هیلاکمان بەدەفەوەیە. کردی. بەدەفەوەیە. حەزمان بە بوونی دەفە. ئەم چەند ڕۆژی کاک ئیدریس پێم وابێ هیچ لە هونەرمەندان دەفیان لێ نایە بۆمان. نا بەداخەوە یانی ماوەکە کەم بوو نەمانتوانی وەکو پێویست. من لێرەوە مەجالی کاک ڕێبەر نایەم تۆش لێوە مەجالی کاک کامیل بکە. یەک لەسەر یەک، یەک لەسەر یەک. دەست خۆش. بەڵێ ئەگەر شتێکمان پێشکەش کەی بە دەفەوە. یاران بدوێن لە بێ وەفایێ و هەر تۆم خۆشەوێ و نووری بینایێ چاوە جوانەکە و پرشنگداوێ و مەلا سەیری کەوە و ئەیخاتە داوێ گەردوون بۆ سازی شیوەن دەژانێ و ئاقڵە گریەوە و شێر پێ دەکەونێ ئاقڵە گریەوە و شێت پێ دەکەونێ گەڵا سەرکەشە و لە کەلارەی جۆوە گەڵا سەرکەشە و لە کەلارەی جۆوە هەر گوڵێ ڕەنگێ و هەر ڕەنگێ سەرگوڵ با قەزا بکەوێ و لە چاوی ڕاستێم چاو چەپم بۆ خۆم دڵە تۆی پێ بناسێم سەر نێ بان باڵێم بان باڵی ڕاستێم سەرخە بان باڵێم بان باڵی ڕاستێم قەزای چۆ بکەوێ لە چیە کەسێم جاگەرە زانیێ و من بۆ تۆ کوشتەوە بۆ تۆ مەجنونی دڵەگە سەرکێوە گەشتەم با یاران بدوێن لە بێ وەفایێ و هەر تۆم خۆش دەوێ نووری بینایێ من تۆم خۆشەوێ نووری بینایێ. دەستت خۆش بێ. شەروا زوڵاڵ بێ و سوپاس بۆ تۆ دەکەم. خۆشەویستان دیارە کاتی بەرنامەکەمان درێژەی خایاند بەڵام دوو بەرهەمی کەمان ماوە پێشکەشیەوەی خۆشەویستی گەین یەکێک لە بەرهەمەکان کاکە کامیل بۆکانی. گۆرانیەکی هونەرمەند مامۆستا ناسیر ڕەزازی بۆ ئامادە کردوون، ئەچین گوێ بۆ ئەو ئەگرین و پاشان ئەچینەوە لای کاکە ڕێبەر. فەرموون با گوێمان لە دەنگی کاک کامیل بۆکانی بێت. بۆ فریوی ئاشقان و جەزبی دڵ وا ماهریە. ڕەنگە شاگردیت بکەن تر نەسیم و سامری ئاخ نەسیم و سامری بەختی ئاوێستا دەسووتێ دەرسی سیحری پێوتیە. وا کە تۆی بەردایە گش عالەم بە مەکر و ساحری ئاخ بە مەکر و ساحری. ساقی ساقی بۆم تێکایە شاراوی حەوساڵە ساقی ساقی بۆم تێکایە شاراوی حەوساڵە بیخۆم بیخۆم بە سڵامایەتی ئەو جووتە چاوە چایا و جوان گیان نەکەی لە کوێی شووشەی دڵاکەم شکاوە بێ تۆ بێ تۆ زامدار و عەبداڵم ئەوشۆ بێ تۆ بیمار و بێ حاڵم ئەوشۆ. ساقی ساقی بۆم تێکایە شاراوی کۆنەوڵوێ و ساقی ساقی بۆم تێکایە شاراوی کۆنەوڵوێ و بەشکەم با مەستی گوڵی دڵاکایان بپشکوێ چایا و جوان گیان نەکەی لە کوێی شووشەی دڵاکەم شێکاوە و بێ تۆ بێ تۆ زامدار و عەبداڵم ئەو شۆ بێ تۆ بیمار و بێ حاڵم ئەو شۆ. ساقی ساقی بۆم تێکایە جامێ لەو شاراوە ساقی ساقی بۆم تێکایە جامێ لەو شاراوە و بیخۆم بیخۆم بە سڵامایەتی ئەو تاقە خاڵە نایازدار تۆ نەکەی لە کوێی. شووشەی دڵەکەم شێکاوە و بێ تۆ، بێ تۆ بیمار و بێ حاڵم ئەوشۆ بێ تۆ، بێ تۆ زامدار و عەبداڵم ئەوشۆ. دەست خۆش کاکە یاخوا بەخێر دەنگت بێیتەوە. نەرزێ کاک دەست ئەیوبی خۆش گیان بێ. دەست و چاوی تۆش خۆش بێ من سپاسی هەردووکتان ئەکەم خۆشەویستان دیارە هەروەک باسمان کرد بەرنامەکەمان درێژەی کێشا بەڵام بەڵێ. من دەمهەوێ لێرەدا ماڵئاوایتان لێ بکەم دوا بەرهەمی هونەرمەندی خۆشەویست کاک ڕێبەرمان ماوە بەڵام بەر لەوەی کە ماڵئاوایتان لێ بکەم پێتان دەڵێم ئیشەڵا هەموو ڕۆژەکانتان وەکو ئەم ڕۆژانە هەر جەژن و خۆشی و شادی بێ. جوانترین چەپکە گوڵی ڕێز و وەفام لە کڵاو ڕۆژنەی خۆشەویستیەوە پێشکێشی یەکە بە یەکەی ئێوەی خۆشەویست دەکەم. تا بەیەکگەیشتنەوەیەکی تر و بەرنامەیەکی تر من پێتان دەڵێم سەربەرز و سەرکەوتوو بن و کاتێکی شاد. ئازیزانم وەکو ئاشنادڕەیی جارێکی کە ئەڵێم گەردنمان ئازاکەن ئەگەر ڕۆژە لە ڕۆژان بە وشەیەک یاخود شتێ لە ئێمە لە ڕێی بەرنامەکانەوانێ ئێوەی نیگەران کردبێ بە گەورەیی خۆتان بە دڵە گەورەکەی خۆتان داوای لێبوردنمان داوای لێبوردنتان لێکەین سەرەتاش ئەڵێم کاک ئیدریس گەردنم ئازا کە چونکە هەنێ جار هەیە لە ڕێی بەرنامەکانەوە زۆر هێرشی ئەکەمە سەر ئەوە تەنها بۆ ئاسوودەیی ئێوەی بۆی بتوانین خەندەیە بخەینە سەر لێوانتان و هەم ئامۆژگاریەکیش بێ بۆ ئەو خێزانیانەی ئەگەر خوانەخواستە کەم و کوڕیە گرفتێ لە ماڵەکەیانا هەبێ دووبارە جارێش کە ئەڵێم چاوی یەک بەیەکی کارمەندانی ڕادیۆی مەڵبەند و ڕادیۆی گەڕیان ماجەکەم کەوا توانیمان ئێمە لە ماوەی ئەم چەند ڕۆژەیە هەموو ماندوو بوون پێمانەوانێ هەم ئەو هونەرمەندە ئازیزانە کە لە دوور و نزیکەوانێ ماڵە گەورەکەی ڕادیۆی گەڕیانیان بە ماڵی خۆیان زانی و هاتن خزمەتێ بکەن بە خەڵکی شارەکەمان بۆ ئەوەی بتوانین بۆ ساتێکیش بێ ئاسوودەیی بخەینە دڵەکان و خەندەش بخەینە سەر لێوەکان لێرەوە ئێمە ماڵاواییتان لێکەین ئەڵێن هەموو ساتێکتان هەر جەژن بێ هەموو کاتێکیشتان هەر لە خۆشی و کامەرانی دابێ دووبارە دەستخۆشیتان لێکەین دوا گۆرانی دێینەوە لای کاکە ڕێبەر و لێرەوە ئێمە ماڵاواییتان لێکەین خۆم و هاوکارم کاکە ئیدریس کاکە ئیدریس گیان لێرەوە ماڵاوا سپاس کاکە یوبی گیان دەسەکانیشە خۆش بێ. سپاس بۆ کاکە بورهان کاکە گۆران پرشنگ خان و کاک جەزاش کەوا بە بەردەوامی ماوەی ئەم چوان ڕۆژە ئەبێ بۆ ساتێکیش ئێمە ئیسراحەتمان نەکرد بەڵام هەتا خزمەت بە ئێوە بکەین ئەوە ئاسودەیی بە ئێمە ئەگەیەنێ دووبارە سڵاوتان لێ بێت فەرموو کاکە ڕێبەر. هەڵە چاومەرە هەڵە وەگیانەرە هەڵە چاومەرە هەڵە لە دوربانگە هەکا ئەو چاوەکە هەڵە لە دوربانگە هەکا دەی ئەو چاوەکە هەڵە. چاوم کلیە هەکرد گەڕام بۆ دێ هەرمان چاوم کلیە هەکرد گەڕام بۆ دێ هەرمان لە دوربانگە هەکا لا دەماڵ خۆ هۆمان لە دوربانگە هەکا لا دەلە خۆ هۆمان وەگیان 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 وەگیانەرە هەڵە چاومەرە هەڵە وەگیانەرە هەڵە چاومەرە هەڵە لە دوربانگە هەکا ئەو چاوەکە هەڵە لە دوربانگە هەکا ئەو چاوەکە هەڵەوە. جوانی وەک تۆم نەدیوە دڵسوازی وەک تۆم نییە بەو شەخص و داروبیە بەو شەخص و داروبیە مەمکوژە غەریبیە جوانی وەک تۆم نەدیوە دڵسوازی وەک تۆم نییە ها یازنە ها یازنە ها یازنە یازن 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 یازنە زینەکە و باخچە ڕێزنە ئەمرەکەی مامۆسایە ماچی حەڵاڵە بۆ منە ئەمرەکەی مامۆسایە ماچی حەڵاڵە بۆ منە. دەی.